لە بەرزان پێیوەست بە تۆبارانکردنی سوپای ئێران لە ناوچەی باڵەکایەتی و سنووری ناوچەی حاجی ئۆمەران دەچینە لای ئامانج ئەحمەد پەیامێریکێنن ئامانج سڵاوت لەبێت و ئەم کاتت باش بە شەوێکی گشتی پێمان بڵێ لێستادا ڕەوشی ئەمنی ئەو ناوچانە چۆنە و زەرەر و زیانەکان بەکوێ گەیشتوون شوێنی ئەم کاتتان باش ئێستا من لە لە نزی گوندی ئاڵانم لە دەڤەلی باڵەکایەتی لە قەزای چۆمان ماوەی دوو ڕۆژە تۆپخانەکانی کۆماری ئیسلامی ئێران زۆر بەچڕی دەستیان کردوەوە بە تۆبارانکردنی ناوچە سنووریەکان لە دەڤەلی باڵەکایەتی و لە دەڤەلی برادۆستیش بەم هۆیەوە لە دوێنێ لە دەڤەلی برادۆست لە گوندی دێرێ زیانی جانی لێکەوتەوە کە بەداخەوە کچێک شەهید و دوو براکەشی بریندار بوون ئەمڕۆژ بەچڕی تۆبارانی کۆماری ئیسلامی ئێران لە باڵەکایەتی بەردەوام بووە ئەمڕۆ زیاتر لە سێ کاتژمێر لە دوو کاتی جیاوازدا تۆباران بەردەوام بووە لە ئێستادا ئەگەر کامیرەمانەکەم هاوکار بێت ئەو دیمەنانەی پشتی منتان پیشان بدات ئەوەی کە ئێستا دەیبینن دیمەنی ئاگر و دووکەڵی تۆپخانەکانی کۆماری ئیسلامی ئێران ئێرە گوندی ئاڵانەیە هەورازی ئەم گوندە شوێستانن ژمارەیەکی زۆر لە مەردار و کۆچەریەکانی ناوچە جیاوازەکانی کوردستان ساڵانە لە وەرزی هاویندا دێنە ئێرە شوێنێ لە ئێستادا بەشێک لە مەردار و کۆچەریەکان لەناو ئەم ئاگرە لە دەوروبەری ئەم ئاگرە جیریان خواردە ناتوانن خۆیان دەرباز بکەن ناتوانن بجوڵێنەوە چونکە لەگەڵ هەر جوڵانەوەیەکی هاوڵاتیانی مەدەنی تۆپخانەکانی کۆماری ئیسلامی ئێران ئەم ناوچانە تۆباران دەکەن تەنانەت خەڵکی ئەم گوندەش هاتوون بۆ کوژاندنەوەی ئەم ئاگرە چونکە لە وەرگای سروشتی و مەڕوماڵاتێکی ئێزگا زۆر لێرە لە وەرزی هاویناندا بەخێو دەکرێت بەڵام ناتوانن بڕۆن ئەوێ ئەو ئاگرە بکوژێننەوە لە کاتی هەوڵدان بۆ کۆنتڕۆڵکردنی کوژاندنەوەی ئاگرەکە نیوسعاد لەمەوبەر تۆپخانەکانی کۆماری ئیسلامی ئێران هەوڵی داوە کە جارێکی تۆبارانی ئەم ناوچانە بکاتەوە تەنانەت بنکەی بەرگری شارستانی ناحیەی حاجی ئۆمەرانی هاتوون بۆ کۆنتڕۆڵکردنی ئەم ئاگرە بەڵام ئەوانیش نەیانتوانیوە بگەنە شوێنی کۆنتڕۆڵکردنی ئاگرەکە من شوێنێ بۆ زانیاری زیاتر لەسەر زەڕ و زیانەکانی تۆبارانەکانی ئەمڕۆ لەگەڵ هاوڵاتیە قسە دەکەم کە خۆی زیانی بەرکەوتووە ئەگەر زەحمەت بچێشی بێتە لای من ئەم کاتت باش ئەگەر پێمان بڵێ لە کێیەوە ئەم تۆبارانە دەستیان پێکردووە زیانەکانی ئێوە چی بووە لەم گوند و لەم شوێستانانە لە دوێنێەوە تۆباران بەردەوامە شەو ڕاوەستا ئەمڕۆ سەعات 8:30 دیسان دەست پێکردەوە زەرەری جانی نێ بووە بە زەرەری مادی زۆر بووە زەرەری مادی شەوەیە سێ باخ سوتاون سێ باغی گەورە زەرەری تکەی نێ بۆ بڵین زەرەری مادی هەموش بەهۆی ئەو ئیزبانەوە بۆ ئیزبانەی ڕۆژهەڵات کە لە نزیک گوندەکانن لە پشت ئاڵانەدایان ناوە مەقەرەکەیان داوا لە حکوومەتی هەرێمەکەین هاوکارین بکە سنوورەکانمان پارێزیت بەڕاستی غەدری زۆرمان لێکرا ئێستا زەرەری زۆر زۆرمان بەرکەوتووە واتە بەدەر لە سوانی پوش و پاوان و لە وەرگای سروشتی باغ و باغات و تەنانەت بەرهەمە کشتتوکڵەکان شتەزانانی بەرهەمە کشتتوکڵاتی بەرهەمی کشتتوکڵی سێ باخ سوتاون سێ ڕزی گەورە بڵێن جویز و کە پێکاتە لە جویز و سێ و جێلاس و شتانە هەموویان سوتاون ئێستا بەگشتی ڕەوشی ئەم ناوچانە چۆنە یانەگەر تۆبارانەکە بەردەوا بن خەڵک چی بەسە دێت لەم دەڤەرە ڕەوشەکە چۆن ئێمە بۆ خۆمان بۆ چینێنێ باخچە باخچە ئاگر بکوژێننەوە ئاگرەکەی ئێستا تەواو نەگەی بۆ ناو باخچە هەرگی گەیشتیێ هەستی کردە تو دەگەی ئێوێ یەکسەر تۆبارانەکە ناتوانانی بچێن ئەو مەتیقی ئاڵانە چۆل کراوە ئەگەر ئێوە زانیاریتان هەبێت ژیانی کۆچەری و ڕەوەندەکان چۆنە وڵای ژیانی کۆچەری و ڕەوەندەکان هەمویان کنە خۆیان بەجێ هێشتوە هەڵاتونە بۆ خوارێ هیچ لەسەرێ نەماون ماڵات شانپەرانداولێ بە هیوای سەلامەتی بۆ ئێوە سوپاس بۆ زانیارەکان شوێنێ ئەوەی بینی ئەم هاوڵاتی ئاماژە بۆ دەکات کە یعنی جگە لە سوتانی پوش و پاوان و لە وەرگا سروشتیەکان باقی هاوڵاتیانیش سوتاوە و بەرهەمە کشتتوکڵەکانیان تێکچون بەهۆی تۆبارانەکانە و دەمەوێت ئاماژە بۆ بکەم کە لە نەحیس میلان لە دۆڵی ڕۆست کە هەرسەر بە قەزای چۆمانە لە ڕووی ئیداریەوە بەرەبیانی ئەمڕۆ تۆپخانەکانی کۆماری ئیسلامی ئێران ئێوێشی تۆباران کردووە لە دوێنێەوە ڕەوشێکی نائارام سنوورەکانی باڵەکایەتی کە هاوسنووری لەگەڵ ڕۆژهەڵاتی کوردستان و لەگەڵ کۆماری ئیسلامی ئێران ڕەوشێکی نائارام لەو دەڤەرانە بەڕێوە دەچێت لە زۆر لاوە ئاگر و دووکەڵ ئاسمانی ئەم ناوچانەی تەنیوە تەنانەت خەڵک ناتوانێ ئاگرەکەش بکوژێنێتەوە بۆ ئەوەی لە وەرگاکان نەسووتێن و ژیانی کۆچەلی ڕۆندەکان لە مەتلسیدایە وەک ئاماژەم پێدا لە پشتی منەوە بەشێک چەند ماڵێک
لرمان دکان جیلی آخوارد و ناتوان خویان در باز بکن. عجله کنن در باز کردو بله معلوم داره کنن لیوماون ناتوان در باز بکن چون که لگال زولانه ویان توان کنی کمری اسلامی ایران لبرزایی کنن و توبارانی امن و سلامتی. باشه امانت. اماش بیانیه بیانیه که شنبه نی پیش مگه کنی رشاتی کردوسانه نمی‌آورند. بله شنی. امانت چه بیستیم نیت؟ بله بله جمع نیت. امانت باس لواکیت که چند هاولاتی گو چند مالک لودا گیریان خورد و تاسا هیچ لعنه کیم نی لونا چه هاتون بدم هاولاتیان او بوی لانی کم او اگرو او دوکلای کلودا هیا لوزیاتر زرر به هاولاتیان نگین یا خود هاولاتیان لور رزگار بکن. تا او کاتی که استامن قصد کم نزیک به ساعت یک زیادی لکه من لیرم هیز لعنی چی فرمی لحکومت هرمی کردستان لیداری ام ناوته نمبینیون با بدم لخومانی ام حالاتی و رواندو کسر لکانه و بین تنها اوی که هاتو تیمیگ لاب بله امان رحمت سپاس بازانی رکانت.